لباري نيوي شعبان و عليه الصلاه والسلام فرمود إيه هيا كشيخ الباني بحسن داناو دبارئ نيوي شعبان كأموش امشغادي قوري غوري براسي بو من مسلمان كبيغنبر خو عليه الصلاه والسلام فرمي ان الله ليطلع في ليله النصف من شعبان فيغفر لجميع خلقه الا لمشركين او مشاحن خوای گەور و میرەبان لە شەوی نیوەی شەعباندا لە مانگی شعبان لە نیوەە لە شوەکەیدا خخوای پروەەرگار وەکو بڵی یاپەلیعوو ئتر سەیری بەندەکانی ئەکا چاوی ڕەحمەتی ڕوو ئەکاتە بەندەکانی بۆ ئەوەی ئافاتێکان بۆ دەرک بۆ ئەوی کە لێ خۆشببوونییان بۆ دەرکە بۆی ئەفەرمێ لە هەموو بەندەکانی خۆی خۆشە بێ ئللا لە دوو کەس نەبێ یەکەمیان مشریک ئەو کەسی هاوڵی بخوا بڕاد داوە بۆچی ودو هەمیشیان بریتە لە مشاحین ئەو کەسەیەکەوە ناکۆکی هەیە ناکۆشیەکی بە غیر موبەڕیر بەبێ هیچ عزرێکی شەرعی ناکۆشیکی هەیە لەگەڵ برایکی مسلڵمانە لەگەڵ خوشکێکیا بەڵام ناتوانە چارەسەری بکە، بووم بۆ تەماایی دەنگدابڕین بۆ تەماایی حق و بغز وکینا، بۆ تەماایی غیبەت کردننی بۆ تەماایی ئەوەی کە حسادتی پێ بەرێ بۆ بۆ تەماایی ئەوەی بختانی بۆ بکە خوای گەورت لەم دوو کەس خۆش نابێ. مشریک بۆ لەبەر ئەوەی عیلااقت علااققی لەگە خوا کردووە. پەیوەی لەگەڵ خواب بچڕیوە. ئ انسانێک پەیوەدی لەگەل خوااب بچڕی خوا چونن ل خۆش بێ مشاحینش ئەو کەسەیە کەوا پەیوەندی لەگەل خەڵک بچڕیوە، کەواتە ئینسان ئەێ وریا بێ، هەم پەیوەندی لەگەل خوا باش بێ. هەم پەیوەدی لەگەڵ خەڵقا باش بێ بۆ ئەویخوای پوەردگاریش لی خۆشب بێ.